باس لە مامەڵەی خوێندکارەکەین بە تایبەتتر بۆ نمونە ئەو خوێندکارانەی کە خاوەن پێداویستی تایبەتن بۆ نمونە ئەگەر خێزانێک منداڵێکیان هەبێت خاوەن پێداویستی تایبەت بێت ڕەنگە پێویستی بە کۆمەڵێک خزمەتکردن و شێوازی مامەڵەکردنی گونجاوتر هەبێت لە چاو مناڵانی تر یاخود جیاوازتر جا ئەگەر بێت و ئەم مناڵە بچێتە ناو خوێندنگاوە لە ناو قوتابخانەکانە پێویستە کات چۆن و بە چ شێوازێک مامەڵەی لەگەڵا بکرێت، مامەڵەکردنەکەش بە شێوازێک نەبێت کە بۆ نمونە ئەو خوێندکارە هەست بەوە بکات کە ئەم شتێکی کەمترە لە چاو خوێندکارێکی ترا واتە بە چاوێکی بەزەییەوە تەماشا ئەکرێت بۆیە بەم شێوازە مامەڵەی لەگەڵا ئەکرێت کەواتە بزانین گونجاوترین مامەڵە بۆ ئەو خوێندکارانەی کە خاوەن پێداویستی تایبەتن پێویستە کات چۆن بێت ئەم بابەتە گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز مامۆستا ڕەئوف سابیر کە بەڕێزیان لێپرسراوی ڕێکخراوی پەروەردەی خێزانن ئێستا لە ستۆدیۆ ئامادەن. مامۆستا سڵاو لێبێ ئەم کاتەو باش. ئەم کاتەتان باش زۆر سپاس زۆر سپاس زۆر سپاس زۆر بەخێر مامۆستا گیان دەستپێکی گفتوگۆکانمان با هەر لەوەوە دەست پێ بکەین ئەگەر بێت و خوێندکارێک خاوەن پێداویستی تایبەت بێت پێویستە کا لە نێو خوێندنگاکانا لە نێو سیستمی پەروەردە بە شێوازێکی گشتی ئەبێت چۆن و بە چ شێوازێک مامەڵە لەگەڵ ئەم خوێندکارەیا بکرێت؟ چ جیاوازیەک بکرێت لە نێوان ئەم خوێندکارە و خوێندکارێک کە ئاسایی بێت و هیچ کێشەیەکی نەبێت؟ بەڵێ. مافی خوێندکار بە شێوەیەکی گشتی لەبەرچاوە گیرێت لە ناوەندەکانی خوێندنا، ئیتر لە باخچەی ساوایانەوە هەتا ئەگاتە زانکۆ، بەڵام ئەو مافە بۆ خاوەن پێداویستی تایبەت پێویستە زیاتر بێ ئەبێ زیاتر بکرێ. ئەبێ چۆن بێ؟ گرنگی پێدانەکەی و مافەکانی ئەبێ زیاتر بپارێزرێ. بۆ نموونە لە هەنێک لە ناو کۆمەڵگای ئێمە نەک مافەکەی بە زیاتر لە کەسێکی ئاسایی یان گرنگی پێدانەکە لە کەسێکی ئاسایی زیاتر بێت، بە پێچەوانەوە لە کۆمەڵگا بە شێوەیەکی گشتی بە کەمتر ئەمە سەیرەکرێ. ئەبێ چۆن بێ؟ چۆنیەتی مامەڵەکردن، مامەڵەکردنە لەگەڵ ڕۆحی خوێندکارەکە، لەگەڵ ڕۆحی قوتابییەکە. چۆن تۆ وای لێ ئەکەی کە ئەم کەسە ئەو شتەی کە کەمە هەست بەو کەمیی خۆی نەکا، یان ئەو شتەی کە لایەتی نەبێتە نەقس یان نەبێتە کەمی لەسەر ئەو. ئەویش بە چی تۆ ئەتوانی ئەوە بکەی؟ پێویستە وەکو جەنابت باست کرد بە چاوی سۆز و بەزەیی تماشا نەکرێت. چونکە هەموو سۆز و بەزەیەک کە تماشایەکەیت ئەم بەوە زیاتر دەروونی تێگەشکێ. چەنێک تۆ بەزەیت پیا بێتۆ، چەنێک تۆ خەفەتی لێ بخۆی، ئەم مەوجانە یان ئەم شەپۆلی ڕۆحییە لە ئەوەی کە تۆ بەزەیت پیا دێ، دەگوێزرێتەوە بۆ ناخی ئەو کەسەی کە قوتابییە. چەند مناڵ بێ، چەند گەورە بێ، هەست بەمە ئەکا. لەبەر ئەوە ئێمە ئەبێ کاتێک کە مامەڵە لەگەڵ قوتابی خاوەن پێداویستی تایبەت دەکەین، لە هەندێ ڕووەوە وەک ئاسایی، زۆر ئاسایی لەگەڵ قوتابییەکانی ترا هیچ فەرقێکی نەکرێ. تەنانەت ئەگەر مناڵێکی خاوەن پێداویستی تایبەت سەرپێچییەکی کرد، ئەگەر چوار قوتابیت هەبوو هەمان سەرپێچیان کردبێ، ئەبێ ئەم پێنجەم بێ لەگەڵ ئەوانە وەکو ئەوان سزای باشە بێت. کەواتە ئەمە بەڵێ. ڕۆڵی کێیە؟ ڕۆڵی ئەو کەسانەن کە لە خوێندنگاکانان، لە بەڕێوەرەوە بیگرە تا مامۆستا بەڕێزەکان، ئەوانە ئەتوانن ئەو دەرفەتە بۆ ئەو خوێندکارە بکەنەوە. بۆچیش؟ بۆ نموونە خوێندکارێک هەیە، باسێکی ئەوە بکەین، ئەم خوێندکارە لەوانەیە قاچێکی کورتتر بێت لە قاچێکی تر، بشەلێ لەناو خوێندنگاکەیا، بەڵام ئەم مامۆستایە ئەمەنە هانی ئەم خوێندکارە ئەیا کە خوێندکارەکانی کەش چاو لە مامۆستا ئەکەن کە نەتوانێ ڕێ بەوان بەن کە تانەیەکی لێ بەن یاخۆ بە چاوێکی کە سەیری بکەن. لێرەیا ڕۆڵی مامۆستا تا چەند کاریگەری هەیە لەم بابەتەیا بۆی کەم خوێندکارە بێ بەش نەبێ لەو هەستەی کە مناڵی ئاسایی هەیەتی. بەڵێ کاک سەرکۆ ڕۆڵی مامۆستا بە شێوە عامەکە ئێمە بیگرین بە شێوە گشتیەکە بیگرین فۆڕمات کردنی مێشکی قوتابیەکانە بە گشتی بەڵێ. ئەوەی کە جەنابت باست کرد تایبەتتر لەمە فۆڕمات کردنی مێشکی ئەو قوتابیانەیە کە لەو پۆلەدا هاوڕێی ئەم قوتابیان کە خاوەنی پێداویستی تایبەتە. هەر کاتێک مەسەن قوتابی لەوانەیە کۆمەڵێک دیاردە یان کۆمەڵێک شکڵی ناو کۆمەڵگاکە کە هەیە نابەجێیە، نەگەتفە، بیگوێزێتەوە بۆ ناو پۆلەکە و ڕووبەڕووی ئەو قوتابیەی کە خاوەن پێداویستی تایبەتە ببێتەوە. بڵێن بۆ نموونە وەکوو قسەی نەشیاو. وەکو ئەوەی کە جەنابت وتت قسەی قاچێکی کورت بێت یان مەسەلەن چاوێکی بە جۆرێک بێت یان گوێی بە جۆرێک بێت. کۆمەڵێک تانە و تەشەر هەیە لە ناو کۆمەڵگایە کە ئاراستە ئەکرێ بۆ ئەمانە. هەموو ئاراستەکردنێک بۆ ئەو ئەو قسەیە ئاراستەکردن بۆ ئەو ئەم تێگەشکێت ئەم پێی یەتە خوارەوە. زۆر جار ئەم خۆشی ڕاستیەکە ئەزانێ ئەزانێ قاچی کورتە بەڵام پێی خۆش نییە وشەیەکی دوا بخرێت کە بەو وشەیە ئەم کەسە جیا بکرێتەوە لە قوتابیەکانی تر. کاتێک وەکو جەنابت باست کرد مامۆستا ڕێگای بە خۆی نەدا ئەمە بکات بەڵکو بە پێچەوانەوە ڕێزی لێگرت، مافی پێدا، گرنگی زیاتری پێدا، هاوکات لێپێچینەوەی لەگەڵ ئەو قوتابیانەش کرد کە مەسەن سەرپێچییەکەن لەم بوارەدا، کاتێک ئەزانی بەم شێوەیە بەم دۆخە پۆلەکە هەمووی ئەو شتەی کە مامۆستا بیری لێکردەوە کۆپی ئەبێ بۆ قوتابیەکان ئەوانیش بیری لێکەنەوە ئەوان ڕەفتارەکەی کە مامۆستا ئەینوێند بە هەمان شێوە ڕەفتارەکە کۆپی ئەبێ بۆ قوتابیەکان ئەوانیش هەمان ڕەفتار ئەنوێنن. من نمونەیەکی خۆشت بۆ بێنمەوە یەکێ لە ڕۆژنامەکان من خوێندمەوە ئەوەی کە نووسی بوو کوردێک بوو ئەڵێ من لە یەکێک لە زانکۆکانی ئەوروپا بووم لە زانکۆکە یەکێکمان لەگەڵا بوو لەسەر عەڕبانە بوو ئەڵێ هاوڕێکانم تەلەفۆنیان بۆ کردم ئەو ڕۆژە من نەچووم بۆ قوتابخانە بۆ ئیش کردن کردیانین بە گروپ. بەڵێ. وتی من پرسیارم کرد باشە گروپەکەی ئەو گروپەی ئێمە چەند کەسن وتیان پێنج کەسە وتم کێ و کێن وتی هەموویان وت یەکێکیان وت وتی من ناوەکەم باش نەیەزانی وتی چەند پرسیارم مەکرد هەری وت ئەو کەسە لەوێوە دانیشێ لە شوان لە فڵان شوێنەوەیە وتی تا بۆم دەرکەوت ئەخیرەن پێی نەوتم لەسەر عەڕەبانە دانیشێ. وتی تەنانەت بە منیشی نەیەوت. هەر قوتابی بوو، هاوڕێی خۆی بوو. تێبینی بکە ئەمە ئەوەیە کە ئێمە باسمان کرد، ڕاهێنانی قوتابی لەسەر ئەو داب و نەریتەی کە خوازراوە، کە گونجاوە لەگەڵ مامەڵەکردن لەگەڵ خاوەن پێداویستی تایبەتدا. باشە کەواتە مامۆستا بەڕای بەڕێزت چەندە گرنگە بۆ نموونە ئەو قوتابخانانەی کە منداڵی خاوەن پێداویستی تایبەتی لێیە و تایبەتە بەوان چەندە گرنگە ئەو مامۆستایانە ئەو کەسانەی کە لەنێو ئەو باخچەیە ئەو خوێندنگایە قوتابخانەیە کارەکەن کەسانێک بن ڕاهێنرابێتن لەسەر شێوازی مامەڵەکردن لەگەڵ ئەوانە؟ من ئەمەوێ یەک شتت پێ بڵێم با تۆزێ ڕاشکاویش بین لەو بوارەدا. ببورن زۆربەی زۆری ماموسایان کە مامەڵە ئەکەن هەمان ئەو مامەڵەیە کە تەنها لە زانکۆ خوێندویانە لەسەر پڕۆگرامەکان کاتێک یەتە ناو قوتابخانەوە یعنی کۆرسێک یان چەند خولێکی سایکۆلۆژی تایبەت بەو بابەتە بۆ نەکراوەتەوە هەندێک لەمانە لە مامۆستاکان لەوانەیە لە ناخیانا پێیان خۆش بێ شتێک بکەن کە زانستی بێ لەسەر ڕێڕەوەکە بێ بەڵام لەبەرئەوەی زانیاری تەواوی پێ نییە لەسەر مامەڵەکردن لەسەر خاوەن پێداویستی تایبەت زۆر جار بەداخەوە ئەوانیش ئەرکی دەبنە کێیە ئەم هۆکارێک. زانیارییە ببەخشێ بە مامۆستا بەڕای تۆ؟ ئەرکی ئەوە ئەرکی کۆمەڵێک لایەنە یەکیان خودی وەزارەتی پەروەردە ئەبێ پلانی هەبێ لە هاوینانا کۆمەڵێک کۆرسی تایبەت بکاتەوە لانیکەم هەر مامۆستایەک لە هاوینە بەشداری کۆرسێک یا دوو کۆرس بکا لانی کەم کە هەر کۆرسێک پێویستە لە مانگێک کەمتر نەبێت لەسەر ئەو بابەتە. لایەنی دووهەم ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنییە کە هاوکار بن بەڵام ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنیش لێرەدا لەوانەیە ئەوانیش کۆمەڵێک مەشاکیلی ئابوورین، ئۆفیس، قاعە گرتن، کۆکردنەوەی مامۆستایان، کێ بێنن کێ نەیەنن، کۆمەڵێک ئیشکالاتیان بۆ دروست دەبێت کە ناتوانن گشتاندنێک بۆ ئەم کۆرسانە بکەن بۆ تێکڕای مامۆستایان. باشە زۆر کات ئێمە بەدوای دەرفەتا ئەگەڕێین، بەدوای بەشێکی باشترا گەڕێین لەناو خوێندنگاکانە کە ئەم خوێندکارە زیاتر هۆگری بێت ئێمە هەموومان بۆ قۆناغەیە تێپەڕ بووین دایمە مامۆستای هونەر و وێنەمان زۆر خۆشەویست لەبەرەی دایم بەدەممانەوە پێکەنی تەواوی احترام بۆ تەواوی مامۆستایان بەڵام هەندێ وانە هەیە لەوانەیە وتبێتمان وانەی وشکە مێژووە جوگرافیە بیرکاریە ئەمانە لەوانەیە تۆزێک هیلاکمان کا ماندوومان کا بەڵام کە مامۆستای وەرزشەکەمانە بینی وێنەکەمانە بی دڵمانە کرایەوە بۆی. ئەمانە تا چەند ڕۆڵیان هەیە زیاتر دڵنەوایی ئەو مناڵانە بەنەوە و زیاتر پشتیان بگرن و زیاتر تواناکانیان بەکار بێنن کە هەست بەو جیاوازییە نەکەن کاک. خۆی ئەگەر بێیتە سەر واقیع دائیمەن پرۆسەی پەروەردە پرۆسەی پەروەردەیە نەک فێرکردن بە تەنیا. باشە. هەموو فێرکردنێک کە لە پرۆسەی پەروەردە و لە چوارچێوەی پەروەردە دەرچێ زیانی زۆرترە لە قازانج بۆ کۆمەڵگا. ببینە کە کاتێک ئەڵێن لەو کۆمەڵگایە گەندەڵی زۆرە پەروەردە کەمە. هاوکێشەیەکە ئەبێ هاوسەنگ بێت پەروەردە لەگەڵ شتە ناحەزەکانی ناو کۆمەڵگا. دیاردەی کوشتنە، دیاردەی توندوتیژییە، گەندەڵییە هەرچییەکەیە نەقسی پەروەردەیە. کەواتە پەروەردە ئەرکی ئەرکی هەموو مامۆستایەکە، بەڵام بەداخەوە تا ئێستا وەزارەتی پەروەردە بیری لەوە نەکردۆتەوە کە مامۆستا بەرپرس بێت، مامۆستای بیرکاری، مامۆستای زانست، ئەو مامۆستایانەی کە جەنابت لەسەر وانەکانت باست کرد بەرپرس بن لە پرۆسەی پەروەردە. پەروەردە چییە؟ دڵخۆشکردنی بەرامبەرە. پەروەردە چییە؟ فۆرماتکردنی مێشکی ئەو قوتابیانەیە کە تۆ وانەیان پێ ئەڵێیت. ئێمە بەرپرسین لەوەی کە خۆشەویستی لای قوتابییەکان دروست بکەین. بەرپرسین لەوەی کە پێناسی ئازایەتی فێری قوتابییەکان بکەین. ئەمە بە تەنها مامۆستای هونەر نییە، مۆزیک نییە، وەرزش نییە، بەڵکو تێکڕای مامۆستاکانە. کەواتە کاتێک ئێمە مامۆستای بیرکاری ئەگەر بێت و لە نێو چوارچێوەی خۆیا خۆی بە بەرپرس بزانێ لە هەموو ڕەفتار و کردارێک کە هەر قوتابیەک ئەینوێنێ ئەو کاتە تێبینی بکە تێکڕای کۆمەڵگا ئەگۆڕێت ئەگەر هەموو بەڵام ئێستا لێپرسینەوە هەیە لە مامۆستای بیرکاری لە هەموو مامۆستاکان لە چی لە تەواوکردنی مەنهەجە لە ئاستی زانستی کاتێک کە قوتابییەکانی ئیمتیحان ئەدەن یان تاقیکردنەوە ئەکەن ڕێژەکەی لە سا چەند دەرچووە چەند دەرنەچووە لێپرسینەوە هەیە بەڵام هیچ پێوەرێک و لێپرسینەوەیەکمان بۆ نییە کە ئەم مامۆستایە لە ناو پۆلا تا چەنێک ئادائی ئسلوبی یا کرداری پەروەردەیی ئەکا بۆ قوتابییەکان تا چەنێک ئەمە ئەکا ئێمە کێشەکەمان لێرەیە پێویستە کردارە زانستییەکە لە پاڵیا کرداری پەروەردەیی لەسەر جێبەجێ بکەین جا ئەو کاتە تۆ تێبینی کە کە بوو بە پەروەردەیی مامۆستای بیرکاری مامۆستای زانست هەموو مامۆستاکان ببورە من بە تەنیا بیرکاریم وت چونکە من خۆم بیرکاریم زیاتر وتۆتەوە بۆیە هەر ئەوەشم نایەت کاتێک کە قوتابیەکە هەست کات ئەمە زیاتر مەسە ئەو مامۆستایە لە بەرپرسە لە ڕەفتار و کردارەکانی ئەو کاتە خۆی ئەگەر کێشەیەکی هەبێ بە دەمیشیەوە ئەتوانێ لە لای مامۆستاکە باسی بکا ئەو کاتە وردە وردە مامۆستاکە خۆشەویست دەبێ با ئێمە یەک پرسیاری کە لە خۆمان بکەین هۆکاری سەرهەڵدانی توندوتیژی لە نێوان قوتابیان و لە نێوان مامۆستادا لە بەینی مامۆستا و قوتابیدا جا ئیدارە بێ هۆکارەکەی چیە هۆکارەکە قوتابی نیە هۆکارەکە مامۆستا و نەبوونی زانیاریە. باشە کاکە مامۆستا بەڕای تۆ چەندە گرنگە مامۆستایان بەتایبەت ئەو مامۆستایانەی کە خوێندکارێکی خاوەن پێداویستی تایبەتیان هەیە ناڵێین هەموو پۆلەکەیان خاوەن پێداویستی تایبەت بێ چەندە گرنگە پشوو درێژ بن لەگەڵ ئەو خوێندکارانەیە چونکە ڕەنگە زۆر کات لە ڕووی ئاستی ژیریشەوە چونکە ڕەنگە ئەوان پێویستیان بەوە بێ بە شێوازێکی تر تۆ مامەڵەیان لەگەڵا بکەی بە شێوازێکی تر ئەو بابەتە زانستیەی کە تۆ پێتە بیگەینیت بەو خوێندکارە. چەندە گرنگە هەوڵ لەگەڵ ئەو خوێندکارەیا با پشوو درێژ بێت تا بە تەواوەتی بابەتەکەی پێگەیەنێت. پرسیارێکی زۆر زۆر گرنگە دەستت خۆش بێت تۆ لە لوبی مەوزوعەکەتە هەر زۆر گرنگە یەکێک لە ماموستا سەرکەوتووەکان لە بواری خاوەن پێداویستی تایبەتە پشوودرێژیە. هەر مامۆستایەک پشوو درێژ نەبێت لەگەڵ قوتابی خاوەن پێداویستی تایبەت ئەو ئەوەی کە ئەیکا ئەو شتەی کە ئەیکا عەمەلی فێرکردن و پەروەردەکردن وەکو پێویست سەرکەوتوو نابێت پشوو درێژیەکە لە چیایە چونکە تۆ قوتابیت هەیە سعوبەی تەعەلومی هەیە یانی گران فێرئەبێت بیرکۆڵە تا ڕادەیەک باشە قوتابیت هەیە مەسەلەن چاوی کزە هەیە گوێی گرانە لە ناو پۆلەکەشایە. ئێ باشە ئەمانە چۆن مامەڵەیان لەگەڵا ئەکەی؟ زۆر جار مامۆستای پۆل وتمان مامۆستایەکی ئاساییە نەک مامۆستای تایبەت چونکە ئێستا ئێمە بەوە جیا بکەینەوە مامۆستای پۆل بە شێوەیەکی گشتی هەموو مامۆستاکانی بابەتەکانە کە لە پۆلەکە وانە ئەڵێتەوە مامۆستایەکی ترمان هەیە ئێستا بە جیا یەک بەشێکەیە پێوترێت پەروەردەی تایبەت کە لە سلێمانی ست سوهەیلە. کە بەڕاستی کەسێکی زۆر بەتوانایە یانی کەسێکی ئەکتیڤە من بۆخۆم یانی لە دڵی خۆما زۆر جار سەر دەستخۆشیم لێ کردووە لە ڕووە ئەوە کەسێکی بەتوانایە ئەمە ئەبێ جیا بکەینەوە مامۆستای تایبەت لەگەڵ مامۆستاکانی ترە کە ئاسایە ئێمە باسی مامۆستای تایبەت ناکەین باسی مامۆستای ئاسایی ئەکەین مامۆستای ئاسایی ئەرکیەتی ئەرکێتی کۆمەڵێک تایبەتمەندی بدا بەم قوتابیە جا مەسەن لە کاتێکا کە خۆی وانەی نییە بانگی قوتابیەکە بکا کۆمەڵە شتی تایبەتی پێ بڵێ یان مەسەلەن لە وانەکەی خۆی پێنج دەقەیەک دە دەقەیەک زیاتر ببەخشێ بەم قوتابیە چونکە ئێمە لە سەرەتا وتمان قوتابی خاوەن پێداویستی تایبەت پێویستی بە مافی زیاترە بە گرنگی پێدانی زیاترە کێ ئەم مافەی بۆ دابین ئەکا هەر مامۆستا کێ گرنگی زیاتر پێدا هەر مامۆستا. بێجگە لەوەش کە لە چوارچێوەی قوتابخانە ئەچێتە دەرەوە، ئەرکی هەموو تاکێکی هاوڵاتی ئەم وڵاتەیە کە بە چاوی بەزەییەوە سەیری نەکەن، بەڵکو هاوکاری بکەن، بەڵکو یارمەتی بن باشە لە کوێ ئەو پێویستی سەیرکردنە بێ. بە چاوی بەزەیەوە مامۆستا بە ڕای تۆ تا چەند کاریگەرییەکا لەسەر ئەوەی کە بۆ نموونە ئەو منداڵە درک بەوە بکا کە ئەم جیاوازییەکی زۆری هەیە لە چاو ئەو خوێندکارانەی لانە ترا؟ خان من شتێکت پێ بڵێم، لە بەزەی هاتنەوە سۆزداریە سۆزداری کاریگەریەکەی شەپۆلەکانە شەپۆلی دەنگ کاریگەریە خاتە سەر جەنابت و من و یەکێکی تر زۆر جار هەیە مەسەن تۆ سێرەکەیت بە شوێنێکا ئەڕۆی بە شوێنێکا ئەڕۆی یان مەسەن کەسێکی لێ مردووە یان ئەوانە پڕ بە دڵ ئەگری تۆ هەست ئەکەی لەو کاتەیا تۆش ئەها چۆن ئەڵێی لایەنی دەروونیت تێکەچێت زۆر جار گریانت دێ بێ ئەوەی بزانی ئەو بۆچی گریان ئەگریت ئا وەزعەکەت وەزعی ئەوە جا کاتێک کە مەسەلەن تۆ بەزەیت بەم کەسایەتەوە ئەو زیاتر بەزەی بە خۆیایەتەوە. باشە ئەگەر ئەمە کەواتە ببەستینەوە لایەنە زانستیەکە بەجێهێڵین ببورە. ببەستینەوە بە مامۆستا و خوێندکارەوە. بە تایبەتی خاوەن پێداویستی تایبەت. زۆر جار ئێمە ئەو دیاردانەی کە ڕۆژانە لە خوێندنگاکان بەر خوێندکار و مامۆستا ئەکەوێ. ئەم مناڵە ڕاستە مناڵەکانی هاوڕێی فێری ئەوە نەبوون پێی بڵێن با هەر ڕێک بەو زمانە قسە کەین پێی بڵێن تۆ شەلیت تۆ چاوت نابینێ عەینەکت لە چاوایە. مامۆستاکەیت بە ڕێگایەکی تر مامەڵە لەگەڵ مناڵە ئاسایەکان ئەکا لێیان ئەیا. ئەم شتە لای ئەو مناڵەی کە لێی ئەدرێ زەقتر ئەبێتەوە بۆی کە جارێکی تر بەرامبەری مناڵە خاوەن پێداویستیەکە بەکاری بێنێتەوە. چەند گرنگە ئێمە ئەم بابەتە بە توونوتیژی نەکەین، ئەگەر مناڵێکمان بینی بە پێکەنینەوە تانەیەکی لە مناڵێکی خاوەن پێداویستی تایبەت دا، بە گفتوگۆ لەگەڵی ئەم شتەی تێبگەینین بۆی کە ئەو مناڵە شتەکەی لا نەبێتە شتێک کە بەردەوام بیڵێتەوە، چونکە مناڵ هەر ئەوەنەی کە شتێکی وت و دووسێک پێکەنی هەست دەکا خۆی زۆر کەسێکی بیکا بە ئەو خاڵی لاوازی ئەو بیکاتە مناڵە. خاڵێکی لاواز. ئەمە تا چەند گرنگە مامۆستا ڕۆڵی هەبێ لەم بابەتەیا؟ دەستت خۆش بێ ئەمەشیان هەر زۆر زۆر گرنگ بوو ئەمەی جەنابت زۆر گرنگە تێبینی بکە ئەو قوتابیەی کە شتێکی نابەجێ کردارێکی نابەجێی کردووە لە بەرامبەر قوتابیە خاوەن پێداویستیە تایبەتەکە ئەم کردارە ئەبێ ڕاست کرێتەوە ڕاستکردنەوەکەی چییە؟ ڕاستکردنەوەکەی ئەوەیە پێویستە لەبەردەمی قوتابیە خاوەن پێداویستیە تایبەتەکەش نەبێت جیای کەیتەوە ئەی بەمە ئیدارە پێی ئەڵێم ئەڵێم تۆ ئەزانی ئەو قوتابیەش هاوڕێی تۆیە تۆ ئەزانیت ئەوەش مەسەن کە تۆ ئێڵێیت ڕاست نییە ئێمەش هەر یەکێکمان کە خۆمان بە مرۆڤێکی ئاسایی ئەزانین لە هەمان کاتا هەر زۆر ئاسایی نین. مەسە مرۆڤێکی ئاساییە گورچیلەی نەخۆشە، یەکێکی تر شەکرەیەتی، یەکێکی تر تۆزێک باڵای بەرزە، باڵای کورتە، زەعیفە، قەڵەوە، ئێمانەش هەر وەکو ئەوە وایە. کاتێک بەم شێوەیە تۆ قسەت بۆ قوتابییەکە کرد، ئنجا پێی بڵێی، بڵێی چەند جوانە لە تۆ، ئێستا بچی داوای لێبوردنی لێ بکەیت. بە قوتابییەکە بڵێی چەند جوانە لە تۆ. ئەتوانی بچیت؟ کاتێک کە تۆ پێی ئەڵێیت ئەمەی پێ ئەڵێی، بەبێ ئەوەی تۆ هەڕەشەی لێ بکەی، بەبێ ئەوەی کە تۆ زەخت لە هیچ قوتابییەک بکەی، تۆ نێوانی ئەو دوانە چاک ئەکەیتەوە، بۆ هەتا هەتایەش چاکی ئەکەیتەوە. ڕاست. یانی جارێکی تر ئەوە ڕوو ناداتەوە. چەند موهیمە کە ئەم قوتابییە ئەچێ لەبەر دەمی قوتابییەکانی تر باوەش بەو قوتابییە ئەکا، داوای لێبوردنی لێ ئەکات. کردارەکان ئاسانە بەس لایەنی زانستەکە گەر نەگەیشتبێ بە مامۆستاکە یان بە کارگێڕی قوتابخانەکە ئەمە کێشەیە چۆن ئەمە بزانێت لە کوێوە بیزانێت کەواتە لێرە پێویستمان بە چێ بە ڕاهێنەرێکی بواری پەروەردەیە لەسەر هەر خاڵێکی پەروەردەیی شیکاریمان بۆ بکە. چونکە کاتێک ئێمە ئەچینە بواری سایکۆلۆجی یان ئەچینە بواری پاراسایکۆلۆجی هەندێک جار هەیە شت هەیە سایکۆلۆجیە شتیش هەیە ئەچێتە پشتی پاراسای پشتی سایکۆلۆجی لە بەینی خەو و واقیع تۆ مامەڵەی لەگەڵا ئەکەی باشە چۆن تۆ مامۆستا بتوانی ئەمە جیا ڕاستە بکەیتەوە. بوونی ڕاوێژ چەند گرنگە لەم بابەتەشا زۆر جار لەوانەیە مامۆستا بەڕێزەکان لێرەوە بڵێ ئەم مناڵە لە قوتابخانە هیچ کێشەیەکی نیە بەڵام لە خێزانەکەوە کە یەت هەست دەکەین گۆشەگیرە، هەست دەکەین مناڵێکی بێدەنگە، هەست دەکەین تێکەڵبوونی کەمە، هەست دەکەین وانەکان وەرناگرێت. چەند گرنگە خێزان بە تایبەتی دایک و باوک لەگەڵ بەڕێوبەر و مامۆستاکەیا ڕاوێژ هەبێ لە نێوانیانا. ئایا ئەم مناڵە لە خوێندنگا هیچ گرفتێکی نییە، لە ماڵەوە چۆن مامەڵەی لەگەڵ ئەکرێ؟ بۆی کە نەیەت ئەم مناڵە گرفتێکی هەبێت لەناو خوێندنگایە. من پێم وایە ئەو پرسیارەی کە جەنابت دەیکەیت هەر خۆت لەو بوارەیا تۆ پسپۆڕیت یانی تایبەتمەندیەکت هەیە لە بابەتەکەیا. من ئەمەوێ ئەمە بە یەک قسە بڵێم هەمیشە پەروەردە ئەبێ یەک ئاراستە بێت یەک هێڵێکی ڕاستە نابێت لەم لاو لەولا پچڕ پچڕی تیا بێت ئەو هێڵە ڕاستە ئەبێ هەر سێ بنەماکانی پەروەردەکردن بخەینە سەر یەک هێڵ، قوتابخانە، کۆمەڵگا، خێزان. ئەبێ هەر سێکی بخەینە سەر یەک. ئنجا ئەمە کێ ئەیکا؟ تەبعەن هەتا قوتابخانە هەتا قوتابیەکە دێ بۆ قوتابخانە خێزان ئەیکات. بە تاکید. ئنجا خێزان جاری وایە تووشی هەڵەش ئەبێ، جاری وایە ڕاستیش ئەکا، جاری وایە ئەوەیە. کەواتە لێرە دیسانەوە ئەرکی مامۆستا بۆ ڕاستکردنەوەی ئەو ئاراستەیە کە پێویستە هەرموویان بچنە سەر یەک هێڵ، ئەرکی ئیدارەی قوتابخانەیە، ئەرکی ڕێنمایکاری قوتابخانەیە، ئەرکی خودی مامۆستاکەیە. مامۆستاکە ئەبێ بێت پێش هەموو شتێک فۆڕمێکی تایبەتی هەبێت لەسەر ئەمە. ئەم فۆڕمە ناسنامەی قوتابییەکە، ژمارە و تەلەفۆنی باوک و دایکی قوتابییەکە، ناونیشانی، باری تەندروستی، باری کۆمەڵایەتی، حەزەکانی، هەموو ئەو شتانەی کە هەیەتی لەو فۆڕمەیا ئەینوسێتەوە. کە نوسیەوە ئنجا موتابەعەی ئەکات. بێ لە خشتەیەکی تری هەبێت لە دیوی لە پشتی ئەو فۆڕمەوە کە ڕۆژانە موتابەعەی ئەکا. مەسەلەن ئەمڕۆ ئاستی ئەم قوتابیە لە مەسەلەن دڵخۆشیا وابووە ئەوەیان وایە. گۆشەگیریەکەی ئاوەیە بۆ مانگی داهاتوو چی لێ هاتووە. ئیتر ئەمە خۆی کۆمەڵێک پێوەری هەیە. لەم حاڵەتەیا هەر کاتێک مەسەلەن ئەو شتانە پێویستە کە لە قوتابخانەوە ئاراستە ئەکرێ، ئەبێ بانگی باوک و دایک و کەسوکاری قوتابیەکەش بکرێ، فێر بکرێن بە هەمان شت ئاراستەی ئەو قوتابیە بکرێ کە خاوەن پێداویستی تایبەتە. چونکە زۆر جار برا و خوشکەکانی لەوانەیە چۆن ئەڵێ تەئشیری کۆمەڵە قسەی ناشرینی پێ بڵێ ڕاستە. یا زۆر جار هەیە ئێستا دایک و باوک هەیە من حەزەکەم ئەوە بزانن دایک و باوک هەیە من چەندین چەندینم ڕێنمایی کردووە ئەڵێ مامۆستا من قوتابیەکەم زۆر جوان پەروەردە ئەکەم بڕوات هەبێ نایەڵم تێکەڵ بە کۆمەڵگا ببێ نایەڵم بچێتە بەر دەرگاکەش. ئەوە جوان پەروەردە کردنە ئەوە ئینجا مامۆستا. ئەوە ئەسڵەن گۆشەگیر کردن یان مەعتاد کردنی ئەو مناڵەیە بە گۆشەگیری و بە شەرم و بە باش. کۆمەڵێک شتەوە سێرکە. کەواتە ئەبێ ئەرکی کێیە ئەمە ڕاست یان ئەوە ڕاست کاتەوە بۆ خێزانەکە؟ ئەرکی ئیدارەی قوتابخانەکەیە، مامۆستاکان. زۆر باشە مامۆستا ئەمەوێ کەمێک قسە لەسەر پەیوەندی نێوان خوێندکار بکەین لەگەڵ مامۆستا و بەڕێوبەری نێو ئەو خوێندنگایە بەتایبەت ڕەنگە خوێندکارێک کە خاوەن پێداویستی تایبەت بێ پێویستی بە چەند بابەتێک بێ یاخود پێویستی بە چەند شتێک بێت کە ئەو چەند کاژمێری لەناو خوێندنگاکایەتی مامۆستاکان هاوکاری بن بەڕێوبەرەکە هاوکاری بێت یاخود ئەگەر لەوانەیەک تێنەگەیشتبێ ڕەنگە زۆر کات شەرم دایگرێ لە ڕووی نەیە بە مامۆستاکە بڵێ من بە باشی لەم بابەتە تێنەگەیشتم چەندە گرنگە مامۆستا لەگەڵ خوێندکارا پەیوەندیەکی لەو شێوازە دروست کات پەیوەندیەکی هاوڕێیانە بێت بەڵام نەک پەیوەندیەک کە سنوور ببەزێنێ لە سنووری خۆیا بێ ئەمە تا چەندە گرنگە تا چەندە وا ئەکات کە ئەو خوێندکارە هەست بە ئارامی بکات ئەو کاتانەی کە لە نێو خوێندنگاکەیە نەوەکو بە جۆرێک بێت بۆ نمونە هەر لە دوورەوە مامۆستاکە و ئەمان بترسن و خوا خۆیان بێ ئەو چەند دەقەی کە بۆیان دانراوە لە ناو خوێندنگاکەیا لە ناو پۆلەکەیا مامۆستاکە وانەکە بڵێتەوە ڕاستەوخۆ بچێتە دەرەوە. لانە خان خودی مامۆستایەتی پیشە نییە. ئەگەر پیشە نەبێت چییە؟ مەبدەئە. مەبدەئ چییە؟ مەبدەئ شتێکە بەبێ ئەوەی کە من هیچ بەرامبەرێک وەرگرم ئیشەکە ئەکەم. خۆبەخشانە ئەیکەم. بڕوام پێیەتی. هەر کاتێک ماموستا گەیشتە ئەو قەناعەتەی. ئەو چەنێ مووچە وەرەگرێت ئەمە شتێکە، بەڵام لە ڕۆحیا کردارەکەی کە جێبەجێیەکە، ئەرکەکەی کە جێبەجێیەکە پێویستە مەبدەئی بێت. کاتێک کە ئەمە لای مامۆستا دروست بوو، ئەوەی کە جەنابت باسی ئەکەی ئۆتۆماتیکی خۆی دروست دەبێت. خۆشەویستی لە بەینی مامۆستا و قوتابییە. یەک شتی کە ئێمە ڕاستییەک بیزانین، ئێمەش بەم گەورەیی خۆمانەوە یەکێکمان خۆش نەوێ شتی لێوە فێر نابین. کەواتە هەر کاتێک قوتابییەکان مامۆستاکەیان خۆش ویست، لەوانەیە پێویست نەکا مامۆستاکە هەموو شتێک بە زار و بە قسەکردن و بەو شتە دەربڕێ. زۆر جار مامۆستاکە ئەگەر مامۆستایەکی نموونەیی بێت بۆ قوتابیەکە، قوتابیەکە زۆر زۆر خۆشی بوێت، بڕوات بێت زۆر جار شێوازی پێکەنینەکەی هەڵەگرێت، قوتابیەکە شێوازی ڕۆشتنی مامۆستاکە هەڵەگرێت، ئەو ئسلوبانەی مامۆستاکە ئەینوێنێ هەمووی هەڵەگرێت، هەمووی ئەیەوێ ئەوە بکا. یەکێک بە لانەخان سەرسام بێ یا بە جەنابت سەرسام بێت وەکو بێژەر. دڵنیاشم خەڵقە ئێستا حەزی لە بێژەری و ئەیەوێ بێتە پێشەوە و سەیری جەنابتان نەکا ئاخۆ ئێوە چۆن پێشکەشکاری ئەکەن ئێوە لە کوێیا پێکەنین لە کوێیا مەسەلەن زمانی ئاماژە بەکار دێنن لە کوێیا تماشای میوانەکە ئەکەن چۆن ئەوە ئەکەن ئەوە هەڵەگرێ بە بێ ئەوەی بزانێ بۆچی هەڵیگرتووە. جا لە گەشەپێدانی مرۆیا یەک قسەیەکەیە زۆر جوانە زۆر زۆر مهیمە ئەڵێ هەر کاتێک ویستت سەرکەوتوو بی بەڵام ڕێگای سەرکەوتنت نەدۆزیەوە ئەڵێ شوێن پێی ئەوانە هەڵگرە کە سەرکەوتوون ئەگەی بە سەرکەوتن یانی شوێن پێکە کۆپی ئەو شوێنە بکە. جا مەبەستم لێرە چییە؟ ئێمە لە ئێستادا من لە کوردستانا و لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و عێراقیشا زۆر ئەبینم داخی گران مامۆستاکان مامۆستایەتیان کردووە بە پیشە وەکو ئاسنگەرێک وەکو دارتاشێک وەکو نازانم چی وەزیفەکەی خۆی ئەبینێ پیشەکەی خۆی ئەبینێ ئەبێت تۆ وەکو شاعیرێک ئەو ئەرکەی خۆت ببینیت. زۆر ڕاستە. شاعیرێک بەبێ ئەوەی هیچ پارەی بەنێ باشە. شیعرەکانی خۆی خۆشەوێت. بەڵێ. باشە مامۆستا ئەگەر هاوکارم لانە پرسیاری نەما بێماکەین بە دوایین پرسیار زۆر جار لە وڵاتە پێشکەوتوەکان یانی من خۆم ئەمەم بەدی کردووە وەکو وڵاتێکی ئەڵمانیا بە تایبەتی ئەو مناڵانەی لە قۆناغی سەرەتاییان لە پۆلی یەک و دووان ئەو مامۆستایانەی کە دەرس ئەڵێنەوە مامۆستای زۆر تایبەتن بەدەر لە وانەکەی کە ئەڵێتەوە کۆمەڵە تەکنیک و هونەر بەکارئێنێت کە مناڵە هەست نەکات خاوەن پێداویستی تایبەتە کە تێکەڵیش ئەکەن نمونەیەکیش هەبوو کە مناڵێک چاوی زۆر زۆر کز بوو یانی چاویلکەکەی کە لە چاویا بوو چاویلکەیە بوو کە هەستی ئەو سێری ئەوانەی تری ئەکرا بۆیە زۆر بچوایە پێشەوە ئەم مامۆستایە ڕۆژێکی دانا لەوانەیە کە هەمووی چاویلکە بکەنە چاوی مناڵەکانیان بەڵام چاویلکەی زۆر گەورە لە کارتۆن بۆی دروست کردبوون هەریەکەش بە شتێکی زۆر ناشرین دوایی کە لە پۆلەکەیا هەمووی دانیشتن مناڵەکە سەیری هەموویان ئەکرد وتی تۆ ئێستا لە هەموویان جوانتریت ئەزانیت تا چەند گرنگە ئەم هاوسەنگیە دروست کەیت مامۆستا لەگەڵ وتنەوەی وانەکەیا کۆمەڵە تەکنیک و هونەر تێکەڵ بکات بۆی ئەم مناڵە هەست نەکات کەمی هەیە زۆر جار بە گفتوگۆش نابێت لەوانەیە بە تەکنیکێک مناڵە هەست بە ئاسوودەیی بکات. بە دڵنیایی من یەک شتت هەیە حەزەکەم ئەوە پێوە بڵێم بڕوا بکە لە وڵاتی کوردستان لە وڵاتی کوردستان لە ئەڵمانیا زیاتر ژمارەی مامۆستای دڵسۆزمان هەیە. بە دڵنیاییەوە. بەڵام نەقسی مەعلوماتمان هەیە. نەقسی مەعلومات لە چیایە؟ ئەبێ ئەم مامۆستایە فێر کرێ داهێنان بکا. ئەبێ فێر بکرێت کە چۆن هەڵسوکەوت لە ناو پۆلا بکا. ئەبێ سیستەماتیکێکی بۆ دروست بکرێت کە فێری کۆمەڵێک شت ببێت کە ئەوە بکا. من مامۆستام بینیوە مەسەن بۆ نموونە ئێستا ئەچێ خۆی عەقڵی بڕێ ئەبینێ دیوارەکان ناشێرینە دیوارەکانی پۆلەکە ئەچێ خۆی لەسە حسابی خۆی بۆیاخ ئەکڕێ فڵچە ئەکڕێ جل و بەدلە لەبەر ئەکا ئەچێ ئەو ژوورە هەمووی بۆیاخ ئەکات. باشە دروستکردنی عەینەکێک بە کارتۆن قورسترە یان بۆیاخکردنی هەموو ژوورەکە یا کۆنکرێت کردنی؟ کەواتە ئێمە ئەتوانین بڵێین لێرە هەیە بەڵام. کێشەکەمان لە چیایە؟ لەوەیە سیستەمێک نییە کە وامان لێ بکا چۆن ئەڵێی بۆ مامۆستایانیش سزا و پاداشت هەبێت. بەڵێ. کە مامۆستایانی داهێنەر لەم بوارەدا بچن مەسەلەن جەنابتان وەکو ئیعلام، ڕۆژنامەکان یان با بڵێین وەزارەتی پەروەردە، سەرپەرشتیاران بێن کاکە زیاتر هانیان بۆن بۆیش زیاتر کار بکەن. بۆی ئەویش چاو لەوە بکات. بۆی ئەوانی تریش چاو لەوان بکەن. بەڵام کەسەکە ی کە مەسەلەن بۆ نموونە چوار ڕۆژ خەریکی کۆنکرێت و بۆیاخکردن و ئەم شتانە بووە، کەسێک نەهات دەستخۆشی لێ بکا، کەسێک نەهات مەسەلەن شتێکی پێ بڵێ. کاتێک ئەزانی ئەو ڕۆحە وردە وردە ئەمرێت ئەگەر لەم و لەم و لەویشا دروست ببێ. زۆر باشە دەستت خۆش بێ مامۆستا دەست گیان خۆش سوپاس مامۆستا. بۆ تەواوی دەستی ئێوەش خۆش زانیاریەکانت بێت. زۆر بە باشی جەختت خستە سەر کۆی ئەو بابەتانەی کە قسەمان لەسەر کرد دەستت خۆش بێ دووبارە سوپاس دووبارە بۆ تۆ. سوپاس بۆ تۆ زۆر مامۆستا. سوپاس زۆر بۆ زۆر ئێوەش زۆر بەخێر بێی سەرکەوتوو سەرچاوە. بن.